دەمە کۆ پەنابەرن ڕۆژئاوای کوردستانی بە هەزاران دەرباسی باشووری کوردستانی بوون و نزانی بوون کە وێ بساڵان بمێنن لۆمە ئەو نەچار بوون گۆدرەوشە پەنابەریێدە ژیانە خۆ دەرباز بکەن و هەنک پرۆبلێم جار جار ژوار دەردکەتن لە باژارێ هەولێرێژی ژمارەك ژ پارێزەرن ڕۆژئاوای کوردستانی برەنگێکی خۆبەخش خۆ پێشکەشکردن داکۆ بەراوانیێ دبەر ماپێن پەنابەراندا بکەن پێشی دو ساڵە مە خزمەتە وا دکرد معاملەتی وای قانونی مە بڕێوەت برن داوێ وانە مە بڕێوەت برن ناو مەحکەمێدە مە وەکا لە ژوادستە پێشی ساڵەکێ مە ڕەبوو منەظەمەکە دامەزران ناوێ منەظەمە ڕێکخراوی مەفبین بۆ بەرگری پەنابەران ئەم ئیشێ پەنابەرە دکن ئێ قانونی ناو مەحکەمێدە وەکە بێژن چە عقودێ زەواجبن چ هەنەکە پەرێوە خوار بن ئەم داوێ سەرواتە جی بکن چ داوێ جەزائی بن مەسەن حادسەك بوارە چێ دبێ یا تووشی مشکلەکێ دبن دناوابێ گروپێ پارێزەراندا ژێ باشووری کوردستانێ ژی پارێزەر هەنە و ئەو دبێژن کۆ وا گەلەك دۆزێن پەنابەران چارەسەرکردنا زیاتر لە 200 داوی نزیکەی 230 قوسور داوی مەجموعەی داوی بەدەئی بووە داوی ئەحوال شەخسی بووە داوی جەزائی بووە معاد عقودی زواجی ئەمە زۆرمان چاکەدری بۆ پەنابەران زیاتر لە 180 عقدی زواج تێبایی و برایەتی لە نێوانمان پتەوتر دەبێت بەو کارانەوە زروفی ئێستای وەزعی پەنابەران لەو پەڕی خراپیدایە لە گۆری ڤان پارێزەران کۆ دادگەهێن باشووری کوردستانی برەنگێکی فەرمی دانوستاندنێ لەگەل دۆزێن پەنابەران دکن و چارەسەرژی دکن دڵخواز بەهلەوی ڕووداو هەولێر